لەو کۆرەدا لێ کۆلەرانی ئەنیسی تۆی وااشنگۆن تیشکیان خستە سەردا هاتووی سیاسی نێوخۆی و دەرەوەی ئران پاش هەڵبژاردنەکان و ئەمان تاساابڕ مقاممدارزان سیاست خارجی پێم وایە لە کوردمەوەدا هەڵبژاردنەکانی ئێران ئاڵگۆڕی ئەو تووی لێناکەوێتەوە لەبەرەوەی ڕسکەی سیاستی نیوخۆی و دەرەوە لەلایەن ڕێبەری باڵای کۆماریسلامی ئەلیخام نەیەوە دیاری دەکرێت. هەر لەو چوارچەوەدا پرسی دموکراسی و هەڵبژاردننی ئازاد لە هەرێمی کوردستان بە بایخەوە باسی لێکرا. یا اگر کوردهادا کوردستان عراق تونان قدراتی دموکرات سندە کوردستانی عێراق پێگەی دموکراتیکی بەهێز بێت بەو ڕادەیەقااززانزی بۆ بەشەکانی دیکەی کوردستان دەبێت. بۆ وێنە ئەوان دەتوانن داوا لە دەوڵەتی ێران بکەند کە ڕێز نەمافی کوردەکانی ئەم وڵاتە بگرێ،وا تا پێشکەوتنی دموکرییکی کورد لە هەر بەشێکی کوردستان، کاریگەری باشی لە سربەشەکانی دیکە دەبێت. بە جێرەی لێگدانەوەی توێژریینیسی تۆی وااشنگۆن گەشەی دموکراسی لە هەرمی کوردستان با قازانجی پێشکەوتنی ئەو پرۆسە لە هەموو نێوچەی ڕۆژەڵاتی ناوینە، ڕحیممی ڕەشیدی کوردستان تیوی وااشنگتونن.